بەناوی خوای گەورە و میرەبان بیسەران و بینەران لە هەر جێگایەکان سڵاوتان لێبێت بەداخەوە دەبینین ماوەی چەند ڕۆژێکە لەلایەن زایۆنیەکانەوە هێرش دەکەیتە سەر موسڵمانان و ئەشکەنجە و ئازار دەدرێن بە تۆپ و تەیارە لێیان دەدرێتن بە فڕۆکە لێیان دەدرێتن دەبینین خستەخانەیان نەخۆشخانەیان بەسەردا تەخت و وێران دەکرێت منداڵ و ژن گەنج و پیر هەمووی شەهید دەکرێتن و نەنەتەوە یەکگرتوەکان نەمافی مرۆڤ نەڕێکخراوەکانی ژنان هیچ یەکێکیان لەسەر خەڵکی بەژمەینەت و خەڵکی ستەم لێکراوی فەڵەستین نایەنە جواب و هەڵوێستێکیان نییە. جامن ئەمڕۆ دەسمە لای بەشێک لەو خەڵکەی کە لە شاری هەولێر ئامادە بوونە و ئێستا ئامادەن لەم گرتبوونەوەی کامڕۆ تایبەتە بە پشتیوانیکردنیان لە خوشکان و برایانیان لە فەڵەستین با بزانم پەیامی وان چییە بۆچی ئەمڕۆ هاتوون و دەیانەوێ چی بڵێن ئێوەش بیسەر و بینەرمان بن. ئێمە بەدڵ و بە گیان لەگەڵ مسلمانانین. وەڵی هەست بە ئازار دەکەم بۆی هاتوو. ئێستاش زۆر بەخەمەوە ئەلێرە دانیشت حەزمان دەکرد لە گەوان باین. منداڵ ژن پیر بێتاوان دەکوشێ لەبەر چ لەسەر چ مافی مرۆڤ ئەو منداڵانەی کە تازە لەدایک بووە لەسەر سینجی داچی شەهید بووە هەنا ئەوە بجوولێنێتن شەڕی کوفر و ئیمانە شەڕی مسلمان و کافرن ئەوانە. ئەگەر نەتوانین بە هیچ مادی و معنەوی هاوکاریان بکەین دەتوانین بە دوعا هاوکاریان بکەین. چونکە ئێمە دڵمان ڕۆحمان گیانمان لە غەزە و لە فەڵەستینە. بێگومان هەمومان هەست بۆ ئازارە دەکەین. وەڵی هاتینە پژیری لەو خەڵکە بێتاوانەی بکەین لە خەڵکی غەزە بکەین بەس لەبەر ئەوەی مسلمانن نوایان بەسەر دێ بەڕاستی چ بکەین دەستمان هەگاتێ تەنها دوعامان پێ دەکرێت. کەواتە گرینگە کە بە دوعاش بێمە پشتگیری وان بکەین. بالضبط بەرێ ئەمە ئیزە سەڵاتمان نییە بەس دوعا ئینشاءالله دەگاتە خوای دوعا جێ خۆی دەکاتەوە ئینشاءالله داوای سەرکەوتنیان لۆ دەخوازین داوا لە خوای گەورە دەکەین شوای بریندارەکانیان بدا کوژداوەکانیان بە شەهید حساب بکە سمود بداتە ئەو قووەت و ئەو هێزەی حەماسی لەوێندەرێکە سەرکەوت و سەر بەرزیانکە ئەو خاکێ غەزە بکاتە دۆزەخ لۆ دژمنانی دینی ئیسلام. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ مسلمانان وەکو یەک جستەوان لە هەر شوێنێکی ئازارە بێ هەست بۆ ئازارە دەکەن. بڕوا بکەوە دە ڕۆژە من سرعتم نەکردیەوە دەخەبیدە خۆم. خی گەورە سەربەرز و سەرکەوتوکە خی گەورە مسلمانان سەرکەوتوو دەکا ئینشاءڵڵ. خوا سەلامەت بکە یا ڕەبی خوا سەرکەوتن هەر بۆ ئیسلام ئینشاءڵڵ بە حەول و قووەتی خوای گەورە خوا ئەوەی مەزلومە لە هەرزێکی دنیا خوا بیپارێزی خوا حەقی بەربگری ئینشاءڵڵ خوا حەقیوان وەگری و حەقی مەشکە میلەتی کوردین ئەمەش زوڵمان لێکرا چەند سارە خوا حەقی مەش وەربگری ئینشاءڵڵ خوای ئەوەی مەزلومە لە دەست زاڵمان نەجاتیدا خوای گەورە هەموو لایەش مەحفوظ بکە. چەند گرینگە ئێمە هاوکاری و دەستگایانە بکەین کە ئێستا هاوکاری کۆ دەکەنەوە بۆ برایانمان لە فەڵەستین. زۆر پێویستە بەڕاستی ینی ئەگەر ڕێگا هەبی خەرک من ئەوەی بیناسمە دەوروبەری خۆم خەڵک زۆر تا مەزلۆی ئەوەیە بێ یارمەتی بنێریتن بەڕاستی شتەی زۆر چاکە خێرەی گەورەیە لە بیریش دەکەی بەستەکەن خوای لە بیر ناکرێ بە بەزایع ناسیتن بەڕاستی ئەدێک لەوەی نەبی ئێستا فەرموو لە هەموو دنیاە هیچ جێک نمایە مسلمان زەلیل نەبی تەنها چەقی غەزەی نەبی ڕاوەستایەوە لە دژی ئیلحاد و کوفر بەس ئەوانن لە هەموو دنیا نییە. ئێمە بەدڵ و بە گیان لەگەڵ مسلمانانین. اللهم يا منزل الكتاب يا سريع الحساب اهزم الأحزاب اهزمهم وزلزلهم. پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ مسلمانان وەکو یەک جستەوان لە هەر جێگایەک ئازار هەبێ هەست بە ئازار یەکتری دەکەن. بەڵێ یعنی وەکو یەک جەستەنەوە لە شوێنێک بێ هەست بەو ئازارەی دەکەن لە دڵەوە پێیان ناخۆشە و هەروە دەفەرمێ هەر خراپەکارێکتان دیتی بەدەست بیان گۆڕین یاخو بەدەم ئەگەر ئەزعف الإیمان بەدڵەوە. سەنگریگە ئێستا ئێمە هاوکاری و دەستگایانە بکەین کە یارمەتی خەڵکی غەزە دەدا بە تایبەتی بەخشین کە هەستەوە بە کۆکردنەوەی کۆمەک و یارمەتی بۆوان. ئەمە دەستخۆشیان لێ دەکەم خوا خێریان بنووسی وەڵا مادی و معنەوی زۆر پێویستە کە یارمەتیان بدەین. خوای گەورە فەڵەستینی سەر بێخی خوایە کافران دەناو بەلوخاتی گەورە ئازەمەتی خۆت. ئەوەی کە لە فەڵەستین ڕوودا لە غەزە ڕوودەدا تۆ بە زوڵم مستەمی دەزانی؟ بەێ ئادێک و غەدیان لێ دەکەن و ئەگەر غەدریان لێ دەکەن مسلمان غەدر لە کافری ناکە کافرە غەدر لە مسلمانان دەکات.
مسلمانانیش دەبی هەست بە ئازار و ئێشی یەکتری بکات ئێمە لە بەچ هاتین لە بۆ ئالاتینە هەست بە ئازار و ئیوان دەکەین کە شەهید دەکرێن خی گەورە ببوورە چەند گرنگگە ئێمە هاوکاری ئەو دەستگایانە بکەین وەکو بەخشین کە ئێستا هەڵساوە بە کۆکردنەوەی یارمەتی بۆ لێقەوماوانی کەرتی غەزە وڵی زۆرشتی چاکە و زۆرشتی باشە یاڕبی خۆیان هەر مسلمانان بێری خۆیان نوقاتی گەورە ئازەمەتی خۆت لە ئەهنای دنیا بسلمان هەموو سەرکەوی خۆیان کافر دەناوچی خۆیان ئەم وەکو مسلمانێک کورد هاتیمە نەڕزای خۆم دەردەبڕم بەرامبەر ئەو زالم و دیکتاتۆرانەی جوولەکەی بێغیرەت ئەو تعدا و زولمەی لە مسلمانانی فەلەستین دەکەن لە بەتایبەتی شاری غەزە ناڕزای خۆم دەردەبڕم خوای گەورە پشت و پەنایان بی خوای گەورە لە سەیان بە جوابەیە ڕەبی پشتی جوولەکەی بشتێنی بە گەورە و عەزەمەتی خۆی مسلمان دیفاع لە هەموو شتێک دەکات مسلمان دیفاع لە مەسیحی دەکات دیفاع لە عەق دەکات دیفاع لەو کەسان دەکە زولمیان دەکرێت مسلمانی کوردیش هەر مەزلومن قەدیم و زەمان زالمەکان غەدیان لەوەی کورد کردووە ئەمن وەکو کوردێک هاتیمە ناڕزای خۆم دەردەبڕم زۆریش ناڕازیمە خوای گەورە پشتی جوولەکەی بشتێنی بە گەورە و عەزەمەتی خۆی دوایش بەڕێز نە عەرەب غەدری لەمە کردیا نە فارس ئینگلیزەکان و ڕۆژ ئاوا غەدریان لەمە کردیە کوردیان کردە چار پارچە چەند مەسوولانەکەنە باسیەوە دەکەن دەرێن ئیسلام غەدری لە کورد کردیەوەیان عەرەبەکان نەخێر ڕاز ناکەن درۆیان لەگەر خۆشیان دەکەن جوولەکەکان و ئینگلیزەکان تعدایان لە کورد کردیە قەدیم و زەمان ئێستا کەش خۆیان باوان وەگرتی ئەوانی باوەڕ نینە هیچ کاتێک کافر دۆستێکی بسلمان نییە خوای گەورە پشتی ئەو زالمانەش بشتێنی ئەوەی دیفاع لە جوولەکەی دەکا خوای گەورە بە گەورە و عەزەمەتی خۆی لەسەر بسلمانی غەزە بە جواب بێ داوا لە بسلمانان دەکەم دوعاشیان لێ بکەن خوای گەورە لە سەریان بە جواب بێ خوای گەورە پشتی جوولەکەی بشتێنی بە گەورە و عەزەمەتی خۆی زۆر بەخێر جوابتان دەکەم دەتەوێت چی بڵێ چ پێیانە بگەین بۆ پشگیری لە برایانمان لە کەرتی غەزە بۆی کە زوڵمیان لێ دەکرێت بە ئەفعاف الئیمانێک کە ئێمە هاتوین وەکو ناڕزاییە کە دژی ئەوەی کە خەڵتانی خوێنیان دەکەن یعنی بەڕاستی زوڵمەشی زۆر گەوریان لێ دەکەن کە لە ژن و منداڵ و خەستەخانە و بە هەر شێوەیەک یعنی ئەزیەتێکی زۆر زۆریان دەدەن ئێمەش وەکو ناڕزاییەک بۆ هاتوین کە دەری ببڕنی ئێمەش ینی ئەو کارەسە ئەو زوڵمە بە کارەساتێکی گەورە دەزانین کە دژی ئەو ملەتە ئەنجام دەدەن چەندێک گرنگە ئێمە هاوکاری ئەو دەستگایانە بکەین کە ئەمڕۆ هەڵساون بە کۆکردنەوەی یارمەتی بۆ کەرتی غەزە بێگومان زۆر زۆر گرینگە داوال هەموو مسلمانان دەکەمەوی بە کەمێکیش بی هاوکاریان بکاتن و خوا پاداشتی هەموو لایشیان بداتەوە ڕاستی زۆر زۆر گرینگە وەڵی هەست بە ئازار دەکەم بۆی هاتوو ئارە وەڵا ئەوەی کە لە کەرتی غەزە ڕوودەدا زوڵم و ستەمکردن لە مسلمانان بەڵێ تەئکید زوڵمە لەبەرەوەی زوڵمە هێندێک مسلمانیمان هەنا تەماشا دەکەی دەڵێ جوولەکە فەقیرەکان ئاگان لێ نازانی چەند ساڵە دەورەی غەزەی تۆ کراوە ئەوان کە بە شەرەگەگە هەر لە ژوورێ بێ یان شێت دەبێن ئینفجار دەکا چەند ساڵە ئەوانە دەوران تۆ کراوە ناتوان بێن دەرێ لە تاوی خۆیان ئەو ئیشان کرد ئەنی دیفاعیان لە خۆیان کردوە بەڵێ ئەوانە هەر زوڵمکردن ئەوانە پێغمبەران دەکوژن هەموو شتی دەکەن دا ئەو جار ئەوانەی بەناو بڵین ئەمریکا ئەوانش کە دەڵێن ئەمە مافی مرۆڤ ئەوانە ئێستا ئەوان پشتگیریوان دەکەن یەک شار هەموو دنیایان بەسەری جێڕاوە ئەوانش مرۆڤ نینە لە خەستەخانەی دەکوژرێن و ژن و منداڵ و گەنج و پی بەڵێ هەر ئەوان تەبلیغان پیان بڕۆنە خەستەخانەی بڕۆن لەوێ پارێزراوە کەچی خەستەخانەکەشی مەسیحیانە حاڵی بووی خەستەخانەی مەسیحیان چوون ئەوانیان هێندەکە لە سارەشدانە بزووی لێیاندان ئاگریان تێبەردان بەڵێ خوا نەجاتیان داخوا سلام علیکم مامۆستا ئەحواڵ باشی ئەمڕۆ بۆچی هاتووی بۆ ئێرە دەتەوێت چ پەیامێک بگەین بۆیە هاتووم ناڕزایی خۆ دەردەبڕین بەرامبەر بە زایۆنی جوولەکەی ترسنۆک کە هەموو کوفران الكفر ملة واحدة کافرەکان هەموو یەکن هەموو لە زدی ئیسلام لەگە جوولەکەی خۆیان کردتە ئێک بەرامبەر بەشارەشی کە هیچ یعنی قدرەتی نییە تەنها دیفاع لە خۆی دەکا کا مافی مرۆڤ کا ئەوانەی داوای مافی مرۆڤ دەکەن هەمویان درۆی دەکەن هەمویان پشگیری زالم و زالمانن
ئێمەش هاتیینە ناڕزایی خۆ دەردەبرین و پشتگیری خۆ لە بۆ فەلەستینیان لە بۆ ئەهلی غەزا دەردەبرین. داوا دەکەین لە خوای گەورە ناجعیان بکە، سەریان بکە، کوژراوەکانیان بە شەهید ئیسا بکە. یا ڕەبی خوایە بریندارەکان شیفای عاجلیان لۆ بنێری، وایە سەرکەوتن لە بۆ ئەو گەلەی بنێری، ئەو گەلە ئەستم لێکراوە. دەوڵەتە زیاتر لە 70 ساڵە دژایەتی دەکرێت لە نێوان ڕژێمی جوولەکەوە. ئەم ڕژێمە کە دەوڵەت نییە لە ڕاستیدا ئاینە نەوەکو دەوڵەت. کێشەی فەڵەستین تەنها خەڵکی فەڵەستینە یان کێشەی هەموو مسلمانانە؟ بێگومان کێشەی فەڵەستین کێشەی هەموو وڵاتانی ئیسلامیە بەگشتی. هەر وڵاتێکی ئیسلامی خۆی لێ بەبێ پشتبات لەم کێشەیە ئەوە تاوانبەر دەبێت. و لە هەمان کاتیشدا کێشەی مرۆڤ دۆستەکانیشە ئەوانەی کە بانگێشەی مرۆڤ دۆستی دەکەن لە جیهاندا دەبێ پاڵپشتی فەڵەستین بکەن بۆ چەسپاندنی دەوڵەتێکی سربەخۆی فەڵەستینی لەژێر ئیرادەی ویست و ئیرادەی گەلانی خۆیان بەبێ دەستێوەردان وڵاتانی زلهێز. چونکە بێگومان ئەم هێزانەی کە دروست کراون بۆ ئەوەی کە مزگەوتی ئەقساوە یاخود کۆی ئەم وڵاتانە ئەم ناوچانەی کە ئێستا داگیر کراون لەژێر دەسەڵاتی جوولەکەدا بەڕێوە دەبن تەواو وێران کراون لە ژێر ئەم چەپۆکی دڕندانەیی خۆیاندا کە پیادەی دەکەن. بێگومان ئەمەش دەبێت بە نەتەوەی گرتوەکان و تەواوی وڵاتانی زیان پاڵپشتی لە فەڵەستین بکەن بۆ چەسپاندنی دەوڵەتێکی سەربەخۆی خۆیان بە ئیرادەی خۆیان دروست ببێت. وەڵڵاهی هەستی مسلمانەتیمان جوولایە لەبەر ئەو بێتاوانانە هیچ گوناحیان نییە. ئەوە قەت و عامیلایتە بەرێ یعنی سەدامیش خۆی لەمە نەکردیە خۆ وەختی خۆی کە ئەوان لەو مەزعات کرد. مرۆڤێکی زیندان ویژدوو زیندوو هەست بەوە دەکاتن کە ئەوە زوڵمە ئەوستەمە لەو خەڵکە دەکرێت. وڵا هەموو مسلمانە سەر کردی خۆی بۆ مسلمان دابنێ ئەو ویزانەی قبول ناکە. ئێمە بەدڵ و بە گیان لەگەڵ مسلمانانین. وڵی هەست بە ئازار دەکەم بۆی هاتوو. ئێستاش زۆر بەخەمەوە ئەلێرە دانیش حەزمان دەکرد لە گەوان باین. داڵژێن پیر بێتاوان دەکوژێ لەبەر لەسەر چ مافی مرۆڤ. ئەو منداڵانەی کە تازە لەدایک بووە لەسەر سنجی داچی شەهید بووە هەنا ئەوە بجوولێنێت. شەڕی کوفر و ئیمانە شەڕی مسلمان و کافرنەوانە. ئەگەر نەتوانین بە هیچ مادی و معنەوی هاوکاریان بکەین دەتوانین بە دوعا هاوکاریان بکەین. چونکە ئێمە دڵمان ڕۆحمان گیانمان لە غەزە و لە فەڵەستینە. بۆچی هاتووی دەتەوێت پەیامێک بگەین؟ وڵای ئەو ڕۆکە هاتینە ئەوەکو بەسیترین شتەکە و گرتبوونەوەی هاتینە پشتیوانی خۆمان بۆ ئەو برانێ غەزە دەربڕین. داواش لە مسلمانان دەکەم هەموو دوعا لۆ بکەن و کۆمەک و یارمەتیان و خڕکەنەوە و ئەوە بەسەترین شتە و داوا لە خوا گەورەش دەکەن ئینشاءالله خوای گەورە سەرکەوتنیان پێدەبەخشێ و مسلمانان لە غەزەی دەپارێزیتن ئینشاءالله. چکۆ بڵێنە لێ شەڕەکە شەڕی کوفر و ئیسلامە مسلمان نابی لە هیچ شی ئەوە چی دابڵێم پاشەکشە بکات دەبی هەتا پێی بکرێ یارمەتی لە ئەمە ئێستا چمان پێ ناکرێت ئەو نەوان پێ دەکرێت دوعا لۆ بکەین کۆمەچیان و خڕکەین و یارمەتیان بدەین ئەو شتانمان پێ دەکرێت هەرەوەن دەشمان پێ دەکرێن. گرینگە ئێمە کۆمەچی خڕ بکەینەوە یارمەتیان بدەین. بەلێ کۆمەکڵێ وەڵ ئەمە ئێستا ئەوکو من خەڵکی بادینانم ئەمە دەستمان پێکردیە خردەکەینەوە کۆمەچ خردەکەینەوە پارەی خردەکەینەوە هەم شتێکی خردەکەین لەو برانە. زۆر بە پێویستمان زانین کاتێک کە مسلمانان لە شوێنێک ڕەزامەندی خۆیان عەفوەن ناڕازی بن لەوەی کە ئاگوزەرەی لە غەزە و لە فەڵەستین لەو شوێنانە بەڕاستی پێویستە مسلمانان لە چێن دەر کۆمەڵێک یان دەستەیەک تاقمەیەک ناڕزای خۆیان دەربڕن پێویستە ینی دەست پێشخەری بکەینەوە و شوێنانەی کە شتێک پێشاندین ئەگە توشمان چەندێک گرنگە ئێستا ئێمە هاوکاری دەستگای بەخشین بکەین بچین بە پارە یارمەتیان بدەین یارمەتیەکان بگەێنین بۆ ئەوەی ئەوانیش بگەێنن بە خەڵکی غەزە. بەڵێ خۆی ئەمن ئەگەس مرخصت بدەن خۆی خوا لە قورئانێکە فەرمێ فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم. ئەوە تقریبا باوەڕی ناتوانین چونکە مسلمانە برێن نەرێن وەکو مامۆستا باسی دەکا ئەویان لە ژێر دەستایی و لە دەست بەسەری داناوەنیا ینی بەڵام وەکو ئەوەی کە گوتت هاوکاریکردن و بە هەر جۆرێک بە تایبەتی لەوەی کە ئێستا دەبینی هەموو دەرگایەکانیان لێداخراون کە نزیکترین وڵاتانی دراوسەی
کە هەر هەستی ئینسانیەتیشیان تێدانیە کە عەلاقەن لەسەوەی وەدەنگ بێن کە ئەو دەرگا بەسەریاندا بکرێنەوە کە خەڵشێکی بێتاوان ئێستا بڕۆ لە هەر هەموویان لەوانەیە ینی بینۆسەیەکدی لەوانە 200 نەفەری زەنگاوەر و تێکۆ شەر و مجاهید تا ئێستا شەهید نەبووە ئەوەی شێت بۆ ماڵ و منداڵی بێتاوانە ئەبینی نەخۆشخانە داڕمێندرێ ئەبینی ئەو بارەگا و شخانە داڕخێندرێن یعنی کەس حەقی نییە ینی لاف و گەزافی مامی مرۆڤ شێدرێ لە سەر ئێمەکە مرۆڤ قیمەتی هەیە بەڵام ئەوی پێویستە ئێمە کەوکو باس کرد گرنگەوێ ئێمە هەوڵ بدەین بە جوێرەی توانە چ بە دوعایە و نزاو پاڕانەوەیەکە چ بە گردبوونەوەیەکە چ بە مادەی هەر شتێکە بە جوێری ئەو ئینسان هەوڵ بدا ڕووی ڕاستەقینەی خۆی پێشاندا دڵنیامە ئەو حکمەتی تێدایە ئەوە لە فلتەردانی مسلمانە چ وەکو تاک چ وەکو کۆمەڵ باوەڕکە هەموو کەس وا دەرکەت بە هۆی هێرشکردن بۆ سەر غەزە و فەڵەستین ئێمە وەکو مسلمانێک پاپشتی ئەوانی پاپشتی خەڵکی فەڵەستینین لە هەر شوێنێکی دنیا زوڵم لە ئینسانی مسلمان بکرێ ئیمانەکەمان وەما لێ دەکات کۆمان دەکاتەوە لەوەی بسینە کۆبینەوەلەوەی دیفاعیان لێ بکەن ئێستاش زۆر بەخەمەوە ئەلێرە دانیشتن عەزمان دەکرد لە گەوان باین یاخود دیفاعەکی قەلبیمان بکردبا بەس ئۆن دەش لە تااقەتی ئینسانی هەر باشە لەوەی دەتوانین لە قیامەت بنێن خوایەکیان کۆبووینەوە لەبەر خاتی ئەو مسلمانانەی کە زوڵمیان لێکرا لە دنیا دەتوانین خوای گەورە گرنگە ئێمە بە پارە بە دوعا هاوکاریان بین پشگیریان بکەین بەنووسین بە هەر جۆر و شێوازەکە دەتوانین هاوکاریان بکەین واللهی بە هەموو مادیەک بە هەموو نەفعەک بە هەموو چینەک دەتوانین یارمەتیان بدەین ئینسان دەتوانین ئەگەر لە 1000 دیناریش بی 1000 دیناری تەبعیش بی حتا دەوەرەقەی دەتانی بدا ئەوە ئەگەر لەبەر خوای گەورەش نەبی هەیە لەبەر خوای گەورە بەڵام خێرەی زۆر گەورەیە خوای گەورە دەینتۆڕێ بڕوا بکە ئەگەر لە شوێنێک لە جێگایەک سەبەبی ئەتو خێرەی لەسەر بکەی خوای تەبارەک وەتەعالا زەمانێک بەسە ئەو شوێنەی دادەی لۆت و دارێک دەڕوێتت دەبی خێرەکە لۆ بستە قیامەتی ئەوزە داوا لە خەڵکی بە شەڕەفی خەڵکی هەولێر دەکەم بەڕاستی کۆمەکەشی زۆر خرکەنەوە یعنی بەڕاستی ئەگەر جارێک لۆ دەوروبەر پێویستبی لۆ خەڵکی غازەی بەدایان جار پێویسترە داواش لە خوای گەورە دەکەم بە زووترین کات ئەو جوولەکە و یەهودیە پیسەی خوای تەبارەک وەتەعالا هەردیا لە بن پێی باتە خوارێ لەبەرێ بە جەبەروت و عەزەمەتی خۆی زۆر بەنا خەڵکی بریندارەوە قسەی دەکەم کو ئەو ڕۆهاتی ئێرە لەمە فەلەستینی هاتیمە دوعایان لە بۆ دەکەین دوعا ناکەم دوعا ناکەم گرنگە ئینسانی مسلمان دوعایان بۆ بکە لە بیریان نەکە شەو ڕۆژە دوعا لێ بکەین دەبی شەو ڕۆژە لە خوایە پاڕی دەبی شەو ڕۆژە لێو پاڕی دەبی شەو ڕۆژە دوعا لێ بکەین چەندە گرنگە ئێمە بتوانین بە دوعا بە پارە بە نووسین هەموو شتێک بچینە بەرێ هەموو شتێک سەر و بارێ بابزانم ئەمڕۆ بۆچی هاتووی دەتەوێت پەیامێک بگەێنی بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله الحمد لله رب العالمين پەیامی ما نوێنەرایەتی گەنجی ئیسلامە بە مقابل ئەو برایانەی کە لە غەزەن ئێمە کەمترین هەڵوێستە تا ڕۆژێک خوا دەرفەت دەدا بە کردار دەیسەلمێنین ئێمە بەدڵ لەگەریانینیان بەجیان چونکە من زۆر ئیمانم بە ئەقوال نییە ئەهلی ئەفعالم ئەگەر خوا دەرفەت بدا ئەو نور و بەرەکەتە نورەکەی بکەوتەوە ڕێ بە کردار بیسەلمێنین برایەتیات چی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام دەفەرمێ إنما المؤمنون أو بعض لزست إنسان ذاك فرمي في تعاطفهم وتراحمهم كمثل جسد واحد إما وقتها وصوزية كاتوين والله إن شاء الله تعالى أو كم ترين أضعف الإيمان كليدا وجود ما نبي حضور ما نبي برامبرها وصوزي أوان وإن شاء الله تعالى إنهم يرونه بعيدا ونراه قريبا ألا إن نصر الله قريب سركوتنا زور دل خوشكر للريوية کە ئێستا ئەو نامەتێژ ڕوودەدا من پێم وایە چی کەمتر نییە کوردستان لە چاو غەزە ئەوان یەک ئیسرائیلیانەیە ئێمە سەدان ئیسرائیلمانەیە بەڵام ئەوەی ئەوان زیاد دەکاتەوە لەمە ئەوان کرمی ناو خۆیان نییە بەڵام دارەکەی ئێمە سەدان کرمی ناو خۆیەیە
بۆی ئەوەی ئەوانی یەکگرتو کردو و سەرکەوتوتر کردو ئەوەی ئەوانی یەک دەستن یەک مەبەستن یەک ئامانز دەپێکن کە ئەوی سەرکەوتنی کەلیمەی لا إله إلا الله وأن محمدا رسول الله. بەناوی خوای بەخشندەی میهرەبان ئێمە لە کوردستانەوە پەیامی خۆمانەگەێنینە خوشک و برایانمان لە غەزەی خۆشەویست لە غەزەی خۆڕاگر کە ئێمە بە دڵ و بەگیان لەگەڵیانین پشتیوانیانین و هاوخەمیانین چونکە قەزیەی فەڵەستین قەزیەی هەموو مسلمانانە و قەزیەی غەزە قەزیەی هەمومانە ئێمە بە هەموو شێوازێک ئەوەی کە پێمان بکرێت لە خزمەتیان نابین و پاڵپشتی پشتیوانیانەکەین بە تایبەت دایکانی غەزە کە خۆڕاگرانە بەرگری ئەکەن و خۆڕاگرانە لێو بە پێکەنین و دەم بە پێکەنین بەرەو ڕووی شەهیدبوون ئەڕۆن و پێشوازی لە شەهیدبوونی ڕۆڵەکانیانەکەن کە ئەمە جێی دڵخۆشی و جێی ئیرادەیەکی بەهێزە بۆ ئەوان. دەنجی خۆم دەکەمە پاڵ دەنجی غەزەی زوڵم لێکراو ئیسلام مسلمان لە هەر شوێکی دنیابی ئێمە دەنجی خۆمان دەخینە پاڵ دەنجی مسلمانان پشتگیری لە مسلمان دەکەین چ لێرەبی چ لە غەزەبی لە هەر شوێنێکی دنیابی بەڕاستیەوە جێگای قبوڵنی ئەو هەموو زوڵمە لە ئیسلام دەکرێت لە غەزەی زوڵم لێکراو دەکرێت منداڵ ژن پیر بێتاوان دەکوژێت لەبەر چ لەسەر چ یعنی لەو زوڵمەیان لێ دەکەن بە هەموو مسلمانەوە پشتیوانی خەڵکانی غەزە بکەن کەوا زوڵمیان لەکرێت لەلایەن ئیسرائیلی داگیر کرد ئەبە هاتینە پشتیوانی بکەین دوعای خێریشان لێ دەکەن ئینشاءالله خوا بەسەریان دێکەن کەواتە مسلمان گرینگە دوعا بکە بەرەبەر زۆر گرینگە دوعامە ئێستا سلاحمە دوعایە لەبەرەوەی ئەمە دەستمان ناگاتێت دەتانی دوعایان لێ بکەین دوعای بەخێریان لێ بکەین ئینشاءالله. بۆچی ئەو هەموو خەڵکە شەهید دەکرێت دەکوژرێ مافی مرۆڤ نەتەوە یەکگرتووەکان نایەنە جوان کا مافی مرۆڤ ئەوە بە درۆ دەرێ مافی مرۆڤ نییە بەڕاستی ئەوە هەر دیعایە خۆیان دەکەن مافی مرۆڤ یەکنەوە مافی مرۆڤ نییە بەس مەسلحەتی خۆتیان زۆر غەمبارن بەڕاستی لە پێناوان خی گەورە سەران بەخشاڵە گرینگە دوعایان بۆ بکەین هاوکاریان پێویستی لە هەموو مسلمان دوعان لێ بکەین لەگە چارەشمان لەوی بچین یارمەتیان دەی دوعان لێ بکەین بە دوعا خی گەورە سەران بەخێن. ئێستا دەستگای بەخشین هاوکاری کۆ دەکاتەوە چەندە گرینگە خەڵک بچن پارە ببەن هاوکاری بگەێنن ئەزاوەتەوە ماری خۆمان بەخشین لە پێناو برایەکانی غەزا هەوادارین هەموو مسلمانان یارمەتیان بدەن ئینشاءالله. لەسەر ئێمە واجبە ئەگەر بە کەمترین شتیش بێ ئێمە پشتگیریان بکەین بە دوعا بە پشتگیری بەگربوونەوە ئێمە لەسەرمانە. کەواتە بە دوعاش بێ بە پارەش بێ ئێمە گرینگە هاوکاریان بکەین یارمەتیان بدەین لەگەڵیان بین. بەتەکید ئەرەوڵا هەموو شتێک بە هەموو شتێک پێویستە هەتا پێمان بکری بەرگریان لێ بکەین هێشتا کەمە. زۆر باشە. بۆچی ئەومە خەڵکە دەکوژرێ شەهید دەکرێت بەڵام نەتەوە یەکگرتووەکان مافی مرۆڤ ڕۆژ ئاوا بۆچی هیچ دەنجیان نییە بۆچی خەڵک بۆچی لەوێن دەر ناڵێن ئەوە مرۆڤن ئەوانەش منداڵن ئەوانەش ئافرەتن با نەکوژرێن. دەرچوو ئەوان هەموو باخ و بریقە هەرچی بەناوی نەتەوە یەکگرتوەکان و بەناوی ئەو وڵاتان و بەناوی وڵاتانی عەرەبی و ئەمریکا و نازانم چی هەمووی باخ و بریقە بەڕاستییان بە لە مسلمانان نەبوو هیچیان بە هانای مسلمانان نەهاتن بەڵکو دژایەتیان کردن و ڤیتۆشان بەرامبەر بەکارهێنن. چەند ڕۆژە لەژێر تۆپ و تایارە و جوولەکەدان بەڵێ چەند گرینگە ئێمە هاوکاری دەستگای بەخشین بکەین کە ئێستا خەریکە یارمەتی کۆ دەکاتەوە بۆ خەڵکی کەرتی غەزە. بەڕاستی ئێستا لە کاتی ئێستا زۆر پێویستە بەڕاستی چونکە چەند ڕۆژە کە خۆم وتم ڕاستی لەژێر تۆپ تایارەدا بەڕاستی کە پێویستە لان زۆر پێسەم پێ هەیە لە ڕووی هاوکاری ئەوە بەڕاستی هەم لە ڕووی ئینسانی هەم لە ڕووی مرۆوی هەم لە ڕووی دینیشەوە بەڕاستی ئێمە بەدڵ و بەجیان لەگەڵ مسلمانانین. وەڵی هەست بە ئازار دەکەم بۆی هاتوو ئێستاش زۆر بەخەمەوە ئەلێرە دانیش عەزمان دەکرد لە گەوان بای منداڵ ژن پیر بێتاوان دەکوژێت لەبەر چ لەسەر چ خوا مافی مرۆڤ ئەو منداڵانەی کە تازە لەدایک بووە لەسەر سنجی داچی شەهید بووە هەنا ئەوە بجوولێنیت شەڕی کوفر و ئیمانە شەڕی مسلمان و کافرن ئەوانە. ئەگەر نەتوانین بە هیچ مادی و معنەوی هاوکاریان بکەین دەتوانین بە دوعا هاوکاریان بکەین. چونکە ئێمە دڵمان ڕۆحمان گیانمان لە غەزە و لە فەڵەستینە. بابزانم ئەمڕۆ چ پەیامێکت هەیە هاتووی چ پەیامێک بگەیەنی بۆچی لێرە ئامادەی؟ من پشتگیری خۆم بۆ فەڵەستین دەربڕێم سیرەکە لێرە جاکوا مافی مرۆڤ ئەگەر مافی مرۆڤ هەیە بۆچی هیچ وڵاتێک پشتگیری فەڵەستین ناکاتن بۆچی لەسەر ئەو منداڵانە لەسەر ژن پیاو منداڵ بۆچی کەس بە جواب نایەتن کە لە کاتێکدا باسی مافی مرۆڤ دەکرێت. بەڕاستیەوە ئەو ڕۆیەکە لێرە ئامادە بوون بچووکترین هەڵوێستە کە وەکو پشتگیریەک لە غەزە و لە مسلمانانی غەزە لەو شەرمەزارکردنی ئەو کوشت و کوشتارێک کە لە غەزە دەکرێت بەڕاستی
زۆر بەدڵ سۆزانە و بە پەرۆشەوە کە ئامادە بووین و پشتگیری لەگەلی غەزە دەکەین. سەرکۆنەی ئەو هێرشانە دەکەین دژی مسلمانان لە غەزە. هیوادارین سەرکەوتوو بن، خوای گەورە نەسرەتیان لە بنێری انشاءالله. چەند گرنگە ئێمە بە پارە، بە نووسین، بە هەموو جۆرێک کە دەتوانین هاوکاریان بکەین یارمەتیان بدەین؟ والله لەسەر هەموو مسلمانان واجبە بە هەر شێوەیە کە لەدەستی دێ. ئەگەر هیچی لەدەست نێ بە دوعا لەدەستی دێ، ینی شەوانە دوعا بکە لۆ برا مسلمانە ئەوەی لە ئیمکانیدا هەیە بە مادی بە هەر شێوەیەک لە دەسەڵاتی ینی واجبە لەسەر هەموو تاکێکی مسلمان بەڕاستی. ئەوە چێ ئاڵای چێن دەرە لەسەر ڕوومەتت کردیان؟ فەڵاستین. ئاڵای فەڵەستینە؟ ئەتوو دوعایان لە بۆ دەکەی ئەوانە لەوێن دەرمندارەکان شەهید دەبێن، دوعایان لۆ دەکەی کە خوای گەورە بیان پارێزی؟ بەڵێ. وڵی هەرەوەندە دەرێم هەر کەسە خۆی بە مسلمان دەزانیتن، ئەگەر لەو حاڵەتیدا دیفاع لە مەزڵمەتی مسلمانی فەڵەستین دەکاتن باوەڕ ناکەم ئەو ئیسلام بیتن و لێرەشدا لە خوای دەپارێمەوە ئەو خوایی کە بەحری شەق کرد لە بۆ حەزەتی موسا و فیرعۆنی تێدا غەرق کرد، ئەو هەش داوا دەکەم ئەی خوایە ئەو بەحری شەقە کەشتەکانی باخیری ئەمریکا و ئیسرائیل تێدا غەرقە و ملەتی مسلمانی فەڵەستین سەر بکە نەسەتیان بدەی بەس ئینشاءالله. کەواتە گرنگە ئێمە بە دوعا بە پارە هاوکاریان بکەین یارمەتیان بدەین. ئەگەر هیچ پێ ناکرێتن ناتانی بچە فەڵەستین شەڕ بکەی، خۆت دەتانی دوعای بکەی. ئەگە خۆت بە ئیسلام دەزانی، ئەگە خۆت بە بەشەری دەزانی، ئەگە خۆت بە کورد دەزانی، ئەگە خۆت بە مەزلومەتی میلەتی مسلمان دەزانی، دەبی دفاع بکەی، دەبی دوعا بکەی. هەرنا دوعایان کرد دوعا. ئەو منداڵانەی کە تازە لەدایک بووە لەسەر سینجی داچی و شەهید بووە، هەرنا ئەوە بجوولێنێت. حەمد و سوپاس بۆ خوای گەورە کە ئەو هەموو عالەمە دەبینین لە دژی ئەو جوولەکە داگیرکەرانە کە ئەو زوڵم و تەعەدایە دەکەن لەو خوشک و برایانەمان لەو مسلمانانە. خوای گەورە لە ناویان ببە، خوای گەورە مەحفیان بکاتەوە، خوای گەورە بیان فەوتێنێ، خوای گەورە زوندێک لە زوندەکانی خۆی دابەزێنێ بۆیان یا رەب. باش ئەوە شەڕی ئیسرائیل و عەرەبە یان شەڕی کوفر و ئیمانە؟ شەڕی کوفر و ئیمانە، شەڕی کوفر و ئیمانە، شەڕی مسلمان و کافرن ئەوانە. ئەوانە هەر لە ئەوەلەوە بەرامبەر بە خوای گەورە بەرامبەر بە پێغەمبەران لە ڕۆژێکا چەندەها پێغەمبەریان شەهید کردووە. ئەوانەش نەوەکانی وانن لەو ئومەتە مسلمانی دەکەن. مسلمان دەبێت چی بکە؟ ینی دەبێ هەڵوێستمان هەبێ ئێمە، دەبێ هەڵوێستمان هەبێ. ئەگەر ئێمە دەستمان پێیان ناگا، ئەگەر بە هاوکاریکردنیان، ئەگەر بە دوعایەکانمان بە یارمەتیان بدەین، هەر ئەوەندەمان پێ دەکرێت. یا ڕەبی خوای گەورە لە ناویان بە خوای گەورە ئەوانەش سەر بخا سەرکەوتویان بکە. یا ڕەبی سەبر و ئارامیان پێ بدە. یا ڕەبی بەناکوێ بەخشنە میهرەبان. ئێمە مامۆستایانی ئاینی هەست بە نرکە و ناڵە و ئازیەت و ئازارەی مسلمانانی فەلەستین دەکەین. مسلمان هەر شوێنێک بی هەر یەک مسلمانە و یەک دینە و یەک خوا و یەک بەرنامەیە. بۆیە پێویستە ئێمە و وەکو مامۆستا وەکو مسلمان وەکو دیندار خەمی خۆمان بی خەمی وانمان بی. ئەگەر خەمی وانمان بی واتە خەمی خۆمان هەیە، ئەگەر خەمی خۆمان بی خەمی وانە. بۆیە هەر ئەگەر نەتوانین بە هیچ مادی و معنەوی هاوکاریان بکەین، دەتوانین بە دوعا هاوکاریان بکەین تاوەکو خوای پەروەردگار هێزی خۆی جوندی خۆی بەکاربێنی کە ئەو کاتەی ئەسحاب الفیل هاتن دژایەتی یاخود بۆ ڕوخانی کەعبەی پیرۆز بخوای گەورە چەند جوندیەکی خۆی ڕەوان کرد بۆ بەرەنگار بۆ ڕوبەڕووبوونەوەی ئەو فیلانەکەەوە بێن کەعبەی پیرۆز بڕوخێن. ئێستاش خوێنی مرۆڤ خوێنی مسلمان زۆر لە کەعبە پیرۆزتر و گەورەترە. بۆیە خوای پەروەردگار زۆر تووڕێ لەوان، بەڵام دەیەوێت سەبر و ئارامێکی بەوانە بدا کە ئەوانەی شەهید و کوژاون ئینشاڵڵا خوای گەورە بە باشتر شاد دەکەن. باشە بەشێک لە مامۆستایان دەڵێن حەماس خەتابار بووە، ئەو هێرشی کردووە، دەبوایە سەبر بگری ئارام بگری، نەدەبوایە ڕوبەڕووبوونەوە ئەنجام بدات. قوربانەوە قسەیەکی زۆر سادە و ساکارە. لەبەرەوە هەر کەسێک ئەگەر لە ناو ئازار و ئەشکەنجەیەک نەبی نازانی. ئێمە وەکو لە مێژوو تاریخدا دەخوێنینەوە لە ساڵی 48 هەتا وەکو ئێستا ئاگر و ئاسن بەسەریاندا دەبارێت. دووەم کۆمەڵێک مسلمان پتر لە 900 کەس دەبەندی خانەکان بوو لە ئاو لە ئەکارەبا لە خوێن لە پێداویستی هەمویان لێ قەدەغە کرا بوو. ئەوانیش ناچار وەکو ئازار و ئەو ئەشکەنجەیە کە لە ناخیان هەبوو لە جەستەیان هەبوو بەرەنگار بوونەوە. نەخێرەوە غەڵەتە، بەڵکو ئەگەر ئێستا ئێمەش لەوێ باینە دەبوایە عینەن هەڵوێستمان هەبە. ئەوە کەسێکی ناحاڵیە وا حاڵی بۆ وا تێدەگا ئەوانە دەست پێشخەریان کردیە، نەخی دەست پێشخەریان نەکردە، ڕەنگە ئەوانە دیفاعی خۆیان کردی، بەڵام ئەو ڕووبوویتە پێش
پێشوستن یا خود بابرێن دەستیان زووتر وەشاندوە بەس ئەدی باشەکە تەماشا بکەین ڕۆژانە ئەوانە سزا و ناڕەحەتی بەسەریاندا دەبارێنە دیمەوقیفی ئەوانە چیە هەڵوێستی ئەوانە چیە ئەدی ڕۆژانە کوشتنیان لێدانیان بڕینیان کەوا بوو سزا و ناڕەحەتیەکەیان بەسەر جوولەکە بەسەر مسلمانان هێنێ ئەم مسلمانانیش ڕوبەڕوویان بووینەوە ئێستاکە دیفاعیان کردیان دیفاعانی نەفسە ئێمە وەکو مسلمانانی کوردستان وەکو نەوەکانی سەلاح الدینی ئەیوبی ئەمڕۆ لە ڕۆژی جومعە و لە کۆتا دەقەکانی قبولبوونی دوعاکانە گیرابوونی نزا و پاڕانەوەکانە کۆمەڵێکی زۆر لە باوەڕداران و شوێنکەوتوانی ئومەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و هاوبیران و هاوسۆزانی ئەهلی غەزە مسلمانان و مجاهیدان و دانیشتوانی مەزلوم و کەرتی غەزەی لێ قەوما و وێرانکراو لێرەیە لە کوردستانە پەیامی دڵسۆزی پەیامی برایەتی پەیامی پشتیوانی پەیامی خەمخۆری و خەم و پەژارە و ناڕەحەتی خۆمان لێرەوە گەیاندا برایانی خۆمان و پشتیوانی خۆمان دووپات کردەوە و دوعامان کرد لە خوای پەروەردیگار کە سەرکەوتن و نەسڕەتی ئومەتی پێغەمبەری خوا بە چاوەکانی خۆمان ببینین سەرشۆڕی و زەلیلی و زەبوونی جوولەکەمان نیشاندا بە گەورەی خۆی ئینشاءالله ئەوە ئومێدی ئێمەیە ئەوە ڕجای ئێمەیە تکای ئێمە ئینشاءالله بە چاوەکانی خۆمان زیلەت و زەبوونی یەهود دەبینین ئەوانەی کە پشتیوانیان لێکردن و ئینشاءالله دەبینین کە سەرکەوتنی مسلمانان دێت و وەخوای پەروەردیگار دڵخۆشمان دەکاتن ئەمە یەک پێیان بگەێنم بۆ هەموو ئەو دەسەڵاتانەی کە ڕێگریان کردبوو ئێمە پارکەکە وەک شوێنێک بەکار بێنین بۆ ئەوەی پشتگیری برایانمان بکەین لە غەزە و لە فەڵەستین پێیان ئەڵێم ئێوە ناتوانە ڕێگریمان لێ بکەن چونکە ئێمە دڵمان ڕۆحمان گیانمان لە غەزە و لە فەڵەستینە گریگە مسلمان دوعایان بۆ بکا بە پارە یارمەتیان بدا بێگومان خۆی لە خۆی دەدوعاکش بۆ ئەوان شتێکی زۆر زۆر باشە هەریس نەبێتەوە وجدانت کە بە گیانیش ناتوانانی بچی هاوکاریان بکەی لێ بەهۆی ئەوەی کە لە سەریانە بەڵام لێرە ئەتوانی بە دڵ و بەگیان دوعایان بۆ بکەی لێرە بۆیان بنێری چەند دەستگایەکەش ئەویان بۆ ئاسانکاریان بۆ کرا بۆ نمونە دەستگای بەخشین کە هەیە تۆ ئەتوانی لە دەگەی ئەوانە هاوکاریەکانت بگەێنیەوە ئێمە بە دڵ و بە گیان لەگەڵ مسلمانانین وڵی هەست بە ئازار دەکەم بۆی هاتوو ئێستاش زۆر بەخەمەوە ئەلێرە دانیشتن حەزمان دەکرد لە گەوان باین داڵژێن پیر بێتاوان دەکوشێ لەبەر لەسەر چ خوا مافی مرۆڤ ئەو منداڵانەی کە تازە لەدایک بووە لەسەر سنجی داچی شەهید بووە هەنا ئەوە بجوڵێنێت شەڕی کوفر و ئیمانە شەڕی مسلمان و کافرنەوە ئەگەر نەتوانین بە هیچ مادی و معنەوی هاوکاریان بکەین دەتوانین بە دوعا هاوکاریان بکەین چونکە ئێمە دڵمان ڕۆحمان گیانمان لە غەزە و لە فەڵەستینە بەڵێ خۆشەویستان و ئازیزان ئەوەی بینیتان سەرنج و تێڕوانی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بوو هەمویان بەدڵێکی پڕەوە بە خەم و بە ئازارەوە هاتوون پشتیوانی خۆیان بۆ برایان و خوشکانیان لە فەڵەستین دەربڕی هەمویان دەست بە دوعان چاو بە فرمێسکن لە خوای گەورە دەپارڕێنەوە کە برا و خوشکانیان لە فەڵەستین لە کەرتی غەزە سەربێخی و ئیدانەی ڕۆژ ئاوا دەکەن کە بەڕاستی نەمافی مرۆڤ نەمافی ئافرەت نەمافی منداڵ هیچیان ڕەچاو نەکرد و هیچ لەو ڕێکخراوانەش لەسەر منداڵ و لەسەر ئافرەت و لەسەر گەنج نەهاتە جواب بەڕاستی ئەوەی لێیان دەکرێت زوڵم و ستەمە ئەوەی لێیان دەکرێت نەعەدالەتیە تا پرۆگرامێکی دیکە لە خوای گەورە دەپارڕێمەوە هەر سەرکەوتوتان بکە خواتان لەگەڵ